کوی بە قوربان دەم باشی دەستت ماچ دەکەم تەندروستیت باشە دەبا هەبی ئەوەش با هەبیتن کورە وەڵاهی با هەبیتن زانی چەند خۆشە هەموو هەندێک جار هەندێک شت ببی باشە والله جاتی پێنا پێویست ناکەنە ئەدرێتەوەی ناوی بەڕێزی چییە؟ سەبریە محەممەد سەبریە خان چ دەخراوها لێرە دانیشتبووی سەلامە چەند گەرم و گڕت لێ کردم ئەمیش گوتم وەڵا دەبا بچمەکەی دیارە قسەم لە بۆ دەکاتن بەخێرەی چاو ساغ بیا ڕەبی حالین بەخێرن سەرچان دەم دەست ماچ دەکەم تەمام دەبێت مەخوارە دەگەمە لەو سەلمانە هاتمێ یەکی پڕخۆ ئەجا چوومە خوارێ ماری خۆ دەچیەوە ماری بەخوا ئێرە شەر ماری ئەوە ماری کوڕ ماری بووکتە ماری کوڕ و بووکت هەیە بووکەکان باشن ئەری والله الحەمدلله الحەمدلله جا بووکی باش مە لە هەژاری ئێرە مارە سۆ سەلمانیە و ئەوە چێ بوو؟ ئەو بکم بوو سەری دەژۆر تەمەشامان دەکا بە دزی نای قسە شمالۆ کاتن زامەتی چ دەکەی وچی دیکە لە مارێ بەچیەوە خەری والله لە مارێ بووکم هەیە و بەس دانیشم و لەبارەم دانرێ ئەخۆ تەمەشاقینە ئەتوش گەلەکە خزمەت کرد لە ناو پاش حەقی خۆتە خزمەت ئەرێ والله هەندم کردی هەندم عمرمەگەیشتە 6 ئەستاری گەلەکەت خزمەت کرد هەموو دنیام نۆڕی ئێرانم نۆڕی جلوبم نۆڕی کوردستانم نۆڕی بە غەریبی ماروێرانی ئەدی هەموو دنیان نۆڕی پیاوەکانم و بە چنیای کەتن و کەسن نەما و ئەدی بە فەقیری العانش الحمدلله شکر صاحب زنی گەلک گەلێکی خەم و خەفەت و دەردەسەری و دەربەدەری دیتی ئەرێ والله هەندم دیتە ئەخباری بەست العانش اختیار بووینەوە الحمدلله دەبا ئێستا هەندێک خزمەت بکری دانیشتەوەی ئاغاژنان والله جا الحمدلله خزمەت دەکەم و ڕێزم هەیە لە ناو مارم من داری خۆ تۆ هەردەبی ڕێزی لێ بگیرێتە الحمدلله نیعمەتە ئەوە لە مارێ نیعمەتە گەورەکەت هەبیتن بەڕاستی هەتا نەدبیتن قەدری نازانی بەس پرسیارێک لێ بکەم ئەو شتە چێ لێرە ئەو هاتێک چووە؟ نازانم خانینە هەموو خانی مینە تێک چوونە هەموو خانی بوون وەختی خۆ هەموو خانیەکان دووقات بوون هەمووی خانی بوون ئەوسەری تا ئەوسەی لە میرشاندەی تا ئەگەیە لای میر مەحمەدیان زەدکانی هەموو خانی دووقات بوو ئەو بە ئەو کاتی چ ڕژێم هاتێ تێک حکومەت هات تێکیدا هەموو تێکدا و هەمووی تەقاند و پاشێنجین ئەدانکراوە چیمیای لێدا و خەکەکە کەس لێرە نەما ئەو کات کەس لێرە نەما دوای هەمووتان دوای هەموو ئاوادان کە وەڵڵا جا هەوو بوو ئەمریکا هاتووە چی ئەمریکایەوە کرد حکومەتەکە کشاوە ئەمریکا هاتوو گوندی ئاوادانکردن و عالم هەموو فەقیر و فەقار بوو خەرکاتەوە جێ خەرکاتەوە گوند مەملەکەتە خۆ سەد جێ و ڕێخۆ ئەوەی سەلیمی الأحمەر و چ بوو یارمەتی فەقیر و فەقاریەدا عالمی گونداوادانکردن و دەگە هەندێک چۆل بوو کەس چۆل بەس بالیستان بەڕاستی جێیەک نییە چۆل بکرێت بالیستان لە قەدیمەوە هەر ئاوادان بۆ هەمووی جێی مەسوولان و جێگەڕی ئەوەندە خۆشیان لەو کاتیەوە هاتیمە هەر باز دەکەم نازانی تەمەشای ئەدی خۆ لەو منتقەی لە هەمووی هەر بالیستان حسابە هەمووی خۆ بالیستانی هێرەدەن و قەومی گوندان ئەرێ والله هەر بالیستان حساب و لەو دۆرەی چونکو جێی هەموو کەسێک بوو بالیستان کەس لێ ساوە ئێستا لێرە هەموو عاشیرەتێک پێکەوە دەژێت هەمووی تێدا تایبەت نییە بە ناوڵە نەحیە بەڵێ نەحیە هەموو کەسەش تێدا هەموو نەوعی تێدا ئەری والله جارێک جارانی بەس بالیستان قەومی بالیستانی دی بەلا هەموو نەوعی تێدایە باشای دەزانی لێرە چەند ماری دەژیتن زۆرە زۆر ئاوەدانە ماشەڵڵا بە نەحیە و بە هەموو شتۆ لەوانە 300 مال 500 مالەتی عالم زۆرە قەرەبارە دایجان بووکەکان خواردنی قەدیمی لێ دەنێن کوردەواری کوردەواری هەموو ئەچلێنێ شیوەچی کۆن زۆر لێ دەنێن والله جاشی کۆن نانم کۆن مەبەستم کوردەواریە کوردەواری والله جا هەموو شتی لێنێن شیوەکەم خۆش دۆینی بە کەشچە و زەورێ و ئی بە سرقانە و شیوە بە سرقانە و ئەنوع شیوە چ لێنێ مزەورە و مزەورێ و دەزانم دۆڵمێ و ئەدێت بە خۆش دەزانی سالەت بکەم دەپرسیارە لێکە بزانم جواب دەمەوە دەبزانم پێ خۆشە لێم بپرسی والله جات ناپرسی دەبرێ برەوە درم پێ خۆش دەبێتە خوددام دەست خۆش بەڕبی بەخێرن سەرچا والله من ئای ماشەڵڵاوە هەناری شتیان لە بۆمە ئەو هەناری خۆتانە بەرێ هەنارتان هەیە باریستان بە هەناری بەناوبانگ والله بەرە ئاو نەمەیە
وتزاران ئەی خۆ دەستان خۆش بیتن ماشەڵڵا و هەنارە جوانە ئەمان ئاو هەموو ئیشک بوون باخچ هەموو ئیشک بوونە باختیش بە سەنارەکەت زۆرێگە و هات لە هەناری کرد تەقی ینی پڕ ئاوە بیرە هەمی بیرە عەوزی لۆکرا بیری لۆکرا بزان ئەدینە قوچە ئاو نەمێ ئەجان ڕووبارا و بێرە دادن دەبات لێجەم پرسیارە چکە لێ بکەم بەسەر هاتێکی خۆشی قەدیم ئەگەر ئەوها لە زەین و بکرێت بی لە بۆم باس بکەیت کاتی خۆش هەر هەبووە بەسەر هاتی خۆش و ناخۆش بێگومان هەبووە خۆزە بەسەر هاتی خۆش چ برم سەرچی خۆشم لۆ بژێڕەوە وڵای زۆر درم پێ خۆش دەبیتم بە قوربانم چە سەرێت خۆ بەڕاست داوجارەوە گەورەت کردم بەخوای بەخۆ گەورە ئەولادنی دەستەکان خۆش ئەم زۆر زۆر سپاس دەکەم زۆر مەمنون دەست خۆش بە قوربان سەلامەت بی بەختی زۆر زۆر سپاس دەکەم دایجە هەناری کۆکۆن یاخۆ بەخێرن سەر چاوم